لەسەر پرسی موچە دابینکردنی نەوتی سپی بۆ هاوڵاتیان هاتنی ئاوارەیەکی زۆر بۆ پارێزگاکانی هەرێم و گەڕانەوەی حکومەت بۆ بەغدا ئەنجومەنی پارێزگای سلێمانی کۆبوونەوەیەکی نائاسایی ئەنجامدا لە کۆبوونەوەکەدا بە زۆرینەی دەنگی ئەندامان گەڕانەوە بۆ بەغدایان پەسەند کرد ماوەی 15 ڕۆژیان بۆ وەڵامدانەوەی داواکاریەکانیان دیاری کرد بە پێچەوانەوە ناچار دەبن خۆیان گەڕانەوە بۆ بەغدا بەبێ حکومەتی هەرێم هەڵبژێرن ئەگەر حکومەتی هەرێمی کوردستان نەگەیشتە ڕێکەوتن لەگەڵ حکومەتی ناوەند بە دڵنیایی بۆ خۆتان نەزانن ئێستا حکومەتی هەرێمی کوردستان لە 151 ناوچە جێناکۆکەکان و ڕزگارکراوەکانی لەدەستداوە لە 160 بۆ 70 داهاتی نەوتی هەرێمی کوردستانی لەدەستداوە کەواتە بودجەکەی یعنی ئێستا بودجەیە کە ناتوانێت ئیداری حکومەتی هەرێمی کوردستانی پێبدا بۆیە ئەوەی کە لە دەستورە من پێم وایە ئەگەر مەبەستیان بێ زۆر بە ئاسانی بگەڕێنەوە بۆ دەستور ڕێکەوتنەکە بێ ئەگەر خوانەخواستە لە حاڵەتی شاو ڕێکەوتنە سەرنەگرێ نەگێمە من پێم وایە دەستور و ئەنجومەنی پارێزگاکان هی پارێزگاکانی هەرێم هەمویان بە پێوە دەستورە ئەتوانن بۆ خۆیان ڕێکاری یاسایی بگرنە بەر بۆ خزمەتکردنی هاوڵاتیانی سنووری پارێزگاکانی خۆیان ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی کە هاوکات خۆی یەکێک بوو لەوانەی داوای ئەنجامدانی کۆبوونەوەکەی ئەمڕۆی کردبوو پێی وایە پێویست ناکات بۆ گەڕانەوە بۆ بەغدا حکومەتی هەرێم ڕاست بێردرێت بۆ وتووێژکردن چونکە نە بەغدا گوییان لێدەکرێت و نە ئەمانیش توانای ڕازیکردنی بەغدایان هەیە بۆیە دەکرا ڕاستەوخۆ ئەنجومەن لە ڕێگەی پێکهێنانی لیژنەوە بۆ مەبەستە ڕاست بێردرێت داوا لە هەموو فەرمانبەرەکانەکەم داوا لە مامۆسایانەکەم ئیتر لەمە دوانە چنگیان هیچ کەسێک بۆت پارە بێنە گیانم ئەنجومەنە بێن خۆ پیشاندا بکەم بڵێن ئێوە 15 ڕۆژتان بۆ حکوومەت دانا کوا موچەمان کوا کارەبامان کوا نەوتمان کوا بەنزینمان کوا دەرمانمان هەمووی بێتە گیانی ئەم خەڵکە لەبەر ئەو ئەمانە ناتوانم بڕیار بدەن ئەم بڕیاری ئەنجومەندای من نەدەنگم پێدا و نە لەگەڵی بووم من ئەم کۆبوونەوەمان ڕێخست بۆ ئەوە نەبوو کە بێن وزاری سیاسی بکەین لێرە ئایا لەگەڵ هەرێ هەمومان لەگەڵ هەرێماین سێ ڕۆژە ئێمە تەخمینمانەکەن بۆ یکەی ئەڵێن وڵا با لەگەڵ عێراق بڵێ من ئەم خیانەتە قبول لەگەم بڵێ من ئەمەوێ بگەڕێمە بۆ عێراق بۆی مستحقاتی ئەو خەڵکە بێنمەوە یەکەم کەس کە هەستم من یەکسەر داوای ئەوم کرد وتم لیژنەیەک پێک بێنرێ لە لایەنە سیاسیەکان لە ئەندامانی ئەنجومەن لە پەرلەمان کە لیژنەیەک پێک بێنین و بچینە چین بۆ لای حکومەتی ئیتیحادی لەوێ داوای بووجە و موچە و حەقات و مستەحقاتی ئەم میلەتە وتم ئەنجومەنەکان لەگەڵ پەرلەمان لەگەڵ لایەنە سیاسیەکانە لە دوای لەدەستدانی لە 151 خاکی کوردستان حکومەتی هەرێم زۆربەی کێڵگەنەوتیەکانیشی لەدەستدا بۆیە چاوەڕوان دەکرێت حکومەتی هەرێم نەتوانێت موچەی فەرمانبەران دابین بکات بۆیە جگە لە گفتوگۆکردن لەگەڵ بەغدا هیچ بژاردەیەکی تر نەماوەتەوە ڕامێڕ عوسمان کەناڵی ئاسمانی پێیام سلێمانی